ڕێکخراوی کرێکاری تەنیا ئامرازی کاریگەر بۆ بەرەنگاربوونە و لەگەڵ ڕووداوەکانی شوێنی کار. ئێمە هەموو ڕۆژێک کە لە ماڵ دێینە دەرەوە بەخۆمان ئەڵێن ڕەنگە ئەمە ئاخرین جار بێت کە ماڵ و منداڵمان دەبینین و ڕەنگە بەشی ئێمەش وەک هاوکارەکانمان بێت کە لەم ڕێگایەدا گیانیان دانا. ئەمە قسە یەکێک لە کرێکارانی لای بیتا لە شارستانی میمەی ئوستانی ئیسفەهان. یەکێکی دیکە لە کرێکارەکانی ئەم مەعدەنە دەڵێت کە لە مەعدەنەدا بەهۆی دژواربوونی کارەکەی بە شێوەی مامناوەند هەفتەی کرێکارێک دەبێتە قوربانی. کۆبەندی ئەو ئامارە ڕەسمیانەی سەبارەت بە ڕووداوەکانی شوێنی کار لەم 5 ساڵی دوایدا نیشانی ئەدات کە هەموو ساڵێک لە شوێنەکانی کاردا لە ئێران بە شێوەی مامناوەند 26,000 جار کرێکاران تووشی ڕووداو دەبن کە بە شێوەی مامناوەند زیاتر لە 2000 حاڵەتیان دەبنە هۆی مردن. دەزانین کە ئامارە ڕەسمیە دەوڵەتیەکان پەیوەندی بەو کرێکارانەوە هەیە کە لەژێر چەتری بیمەی کۆمەڵایەتیدان. لە حاڵێدا کە ئەو کارگایانەی کە دە کرێکار و کەمتریان هەیە و بە ملیۆن کرێکاری دیکە کە لە مافی بیمە بێبەشن لە هیچ ئامارێکدا بە حیساب نایە. ئەگەر لە بەرپرسانی دەوڵەتی و خاوەنکاران بپرسی کە هۆکاری ئەو ڕووداوانەی لە کاتی کاردا و ئەو هەموو تەلەفاتە گیانیانەی لێی دەکەوێتەوە لە چیەوە دەزانن، خێرا قامکیان بۆ لای خودی قوربانیانی ئەم ڕووداوانە درێژ دەکەنەوە و هەموو خەتاکان دەخەنە ئەسۆی کرێکاران و هۆکاری ئەو ڕووداوانە بە بێ ئیحتیادی خودی کرێکاران دەزانن. کرێکاران لە ئەزموونی کار و ژیانی ڕۆژانەی خۆیاندا ئەوەیان بۆ دەرکەوتووە کە هۆکاری ڕووداوە دڵتەزێنەکانی شوێنی کار لە بنەڕەتدا لە کۆنبوون و نائستانداربوونی ئامراز و ماشەنالات و کەرەستەکانی کار، نەبوونی بەڕەسی کردنی دەزگا و ئامرازی پاراستنی کەسی، بەکارنەهاتنی وەسایلی ئیمنی، ئامۆزش نەدرانی کرێکارەکان لەلایەن خاوەنکارانەوە لەسەر خاڵە ئەمنیەتیەکان، پیسبوون و نابێهداشتی بوونی شوێنی کار و پەیوەندی ڕاستەوخۆ ڕۆژانە لەگەڵ ئالایەندە فیزیکی و شیمیاییەکان، سەرفەجووی خاوەنکاران لاخستنە بەردەستی وەسایلی ئیمنی لایەک و بەندوبەستی خاوەنکاران لەگەڵ چاودێران و ئەو کەسانەی ئەمنیەتی شوێنەکانی کار کۆنترۆڵ دەکەن و بێتەوجوهی ئیدارە دەوڵەتیە پەیوەندیدارەکان لەلایەکی دیکەوەیە. کرێکاران ئەوە بەباشی دەزانن کە شدەتی کار، تولانی بوونی سەعاتی کاری، شەوکاری، ئیزافەکاری، ماندووی و ئیسترێسی شوێنی کار بەگشتی ئەو هۆکارانن کە زەریبی ئەمنیەتی شوێنی کار دێننە ژێر ئستاندارری ئیمنی شوێنی کار و ئەگەری ڕوودانی ڕووداو زیاتر و زیاتر دەکەن. ئەگەر بڕوبیانوی خاوەنکاران و دەوڵەت ئەوەیە کە کەمتەرخەمی خودی کرێکار دەبێتە هۆی ڕووداو، بۆچی سەرچاوەی ئەم کەمتەرخەمیانە نادۆزنەوە و چارەسەری ناکەن؟ وای دەبینین ئەم ئەدعایەی خاوەنکاران و دەوڵەت سەبارەت بە هێندێک لە ڕووداوەکان ڕاست بن. ئایا هیچ هۆکارێک بۆ کەمتەرخەمی و بێتەوجوهی کرێکار بەدەستەوە نییە؟ ئایا ئەم کەمتەرخەمی و بێتەوجوهیانەی کرێکاریش بێ پەرپرسیارێتی خاوەنکار و دەوڵەت لە بەرامبەر سلامەتی و ئەمنیەتی گیانی کرێکاردا ئیسابەت ناکات؟ علی ڕەزا نەوایی یەکێک لە هەڵسوڕاوانی بزووتنەوەی کرێکاری لە وڵام بەم پرسیارە دەڵێ کە یەکێک لە هۆکارەکانی ڕووداوی کار لە خوارەبوونی حەقدەستە لەبەر ئەوەی کرێکاران ناچارن ئیزافەکاری بکەن یان دوو کار و سێ کار بکەن. بەم جۆرە کرێکارێکە ناچارە بە جێگای 8 سەعات کار 15 تا 18 سەعات لە ڕۆژدا کار بکات، تەمەرکوزی کەمتر لە کاردا هەیە و ئاسیب پەزیرتر دەبێت. لەگەڵ ئەوەشدا ئەو کرێکارەی کە هەستی ئەمنیەتی شغڵی نییە و لە بەڕێوەچوونی سبەی ڕۆژی خۆی دڵنیانە زیاتر دەکەوێتە بەرمەترسی ڕووداوی کارەوە. لە ڕاستیدا بەشی زۆری ڕووداوەکانی شوێنی کار دەکرێت پێشیان پێبگیردرێت و شیاوی پێشگیرین. بۆ ئەم مەبەستاش پێویستە یەکەم سەرمایەداران ناچار بکرێن با ڕعایەتکردنی ڕێوشوێنی و لانیکەمی ئیستانداردە ئیمنیە نێونەتەوەییەکان. دووهەم، قانون مجازاتی قۆرز بۆ ڕعایەتنەکرانی ئەم ڕێوشوێنانە لەبەرچاو بگرێت و سێهەم، ناوەندە کرێکاریەکان بەردەوام بە ئامانجی چاودێری کردن بەسەر ئیجرای ئەم خاڵانەدا
بازرسی بکرین. بلام لیرانی جیر دسلاتی رژیمی کومار اسلامی قانون خوی یکیگ لو امرازانه که لدجی کری کران بکردید. لگل اوجده خوان کران گلیگ امکاناتیان لاختیار دایا تا اگر قانون کی نیو ناچلیش بونی هبید کل برجواندی کری کران دا تنظیم کرابید بسری دا باز بدنو خویان لقبول کرنی همو جورا بر پرسیاری تیگ لبران بر کری کاری صدمدی توتا بدزنوا. ویرای بارو دوخین امنی شوینی کار که بردوام هرشلا گیان و سلامتی کری کارانده کاد نبونی خزمت گزاری درمانی کافی هو کاری کی دیکه یکا آسوارکانی رودا و چند قاد زیادتر دکاد. جماری کی زول کری کاران نتوانن با قربوی او آسیبانه با های روداوی شوینی کار و توشی بون لبیم کمرایت یکان کلگور بگرن. لهندک حالتیش دا که کری کارانده توانن داوای غرامت بکن خوان کاران همو حولک دخنه کار تا کری کاران با کم ترخم و خطابار لقلم دنو بم بیان وش خویان لدانی هزینه نخوشخانه بپاریزن. قانونی دیجی کری کاری لازور بی ام حالتان دا بیارمتی خوان کاران و دید با برگرتن لقربانی بون لآوا قتلگایگ دا کسر میدارن و دولت با کری کارانیان دروز کردوا هیچ ریگایگ بیجگل حاو پشتی و ریگ خراب بونی نیا.